سلاح هاوڕێنی خۆشەویست. من ڕێبین عەلی، وەکو ئەندامێکی یانەی ئاسمانی هەڵەبجە و هەروەها وەکو ئەندامێکی کورد ئارسی ئەمڕۆ لەگەڵ تانین و حەزمان کریوەش بینەری کردنەوە و هەڵبەستنی فڕۆکەی بێفڕۆکەوانی سپاجی 342 بن بینەر بن. دووبارە سڵاو، وەک دیارە ئەمە پاکەتی فڕۆکەکەیە بە شێوەیەکی زۆر زۆر نەخشێنراوە. وچە وردەکاریەک لەسەر پاکەتەکەیە. پێش ئەوەی بیکەینەوە حەزەکەم بۆ ئێوەی خۆشەویست ڕوونکەینەوە. لە بەشی فڕۆکەکەی چوار هەڵبژاردنمان هەیە: RTF، ڕێدی تو فلای. RDF واتە چی؟ واتە ئەم فڕۆکەیە کە ئێمە کڕێمانە کاملە، یعنی هیچ شتێکی نوقسان نییە، یعنی تەنها بیبەستە، پارچەکان لێگوبەستە و بفڕە، هیچ شتێکی نوقسان نییە لە هەم هیکلی فڕۆکەکە، لە هەم پارچە ئەلکترۆنیەکان. ئەمەی کە کڕێمانەی RDF. جۆری دووەم PNP. PNP واتە کێتی لەگەڵە، یعنی هیکل. هیکلی فڕۆکەکەمان هەیە لەگەڵ هەندێک لە پێداویستی ئەلکترۆنیەکان، وەکو ماتۆر و سێرڤۆ و ESC و زاید پەروانە. کێتیش تەنها هیکلە، یعنی بە کوردی خۆمان تەنها هیکلی فڕۆکەکەی ببێ هیچ پارچەیەکی ئەلکترۆنی. سیمولەیتەریش فێرکاری کۆنترۆڵە بۆ ئەو کەسانی تازە یەنە ناو ئەم بوارەوە. ئێمە بجارە پێویستمان بەمە نییە. و هەروەها ناوی فڕۆکەکەمان بیر نەچێت. ناوی فڕۆکەکە سباج 342 وا دیارە لەسەر فڕۆکەکەش نووسراوە. سباج 342 فڕۆکەیەکی وەرزشیە کە توانای فڕێنی بە هەر چوار لا هەیە و زائیدی بەدەر لەوە توانای ڕاوەستان بە شێویست تونی. بزانین بەشی پشتەوەی پاکەتەکە چی لێیە. گرنگترین شت کە لەم لای ئەم پاکەتەوە هەیە لێرە دەنووسراوە زائی 14، واتە بۆ تەمەنی سەر و 14 ساڵ گونجاوە بەکارهێنانی ئەم جۆرە فڕۆکەیە. وەک دیارە لە سەرەتای کڕینی کردنەوەی هەر پاکەتێکی ئامێریکای منەوە کەتەلۆک هەیە فێرکاری بەستنی جۆری فڕۆکەکە، بەڵام باوەڕ ناکەم جارێ پێویستمان بەمە بێ. ئەمەش وەک دیارە باڵی لای ڕاستی فڕۆکەکەیە. هەروەها بە پێچەوانە ئەمەش باڵی لای چەپی فڕۆکەکە. سباج 342 ئەم فڕۆکەیە لە مادەیەکی زۆر زۆر، یعنی محکەم و بتە و دروستکراوە، جۆرە تەبەدۆرێکە کە توانای شکانی زۆر زۆر ئەستەمە. لێرەدا باڵەکان جێگیر دەکەین و هەروەها ماتۆر لە ڕووی پێشەوە دانراوە. دوو جۆر تارەمان هەیە: یەک پوشەر، دوو تراکەر. تراکەر واتە ئەوەی ماتۆر لە پێشەوەی و تارە بەدوای خۆی ڕاکێشێ. پوشەریش واتە پاڵی ئێنێ، ماتۆر لە دواوەی و پاڵ بە ماتارەکەەوە نێ بۆ پێشەوە بۆ فڕین. هەروەها ئەمەش مانیان پارچە لە بەشی دواوەی تارەکەی بەسین. ئەم پارچە ناوی ئیلیڤەیتەرە، بۆ بەرز و نزم پێکردنی تارەکە بەکاردێ، یعنی بۆ بەرزبوونەوە و نزمبوونەوەی فڕۆکەکە لە بەشی دوای فڕۆکەکەی بەسین. ئەم پارچەی دیکەشمان هەیە، پارچەیەکی گرنگ، پێڵێن ڕوودەر، یعنی بە شێوەیەک لە شێوەکان بۆ پێچکردنەوەی فڕۆکەکە بەکاردێ. بەشێکی گرنگی دیکە کۆنترۆڵەکەمان هەیە، کۆنترۆڵێکی چوارچەنال. وەک دیارە لێرەش باتریەکەمان هەیە، بەشێکی گرنگی فڕۆکەکە. ئەم باتریە لە جۆری ڤۆلانتێکسە، 2200 میلی ئەمپێر، CS واتە CSL، 11.1 ڤۆڵت. باتری لایپۆ، باتریەکی زۆر زۆر بەهێزە. لێرەش چارجەرەکەمان هەیە لە دوو پارچە پێکاتوە چارجەر، توانای شەحنکردنەوەی باتری CSL هەیە. وەک دیارە ئەمەش پەروانەکەیەتی، پەروانەیەکە لە پلاستیک دروستکراوە، ئەمیش بە هەمان شێوەی فڕۆکەکە توانای شکانی زۆر زۆر زەحمەتە. Make everybody else on this high.
گومان سودوەرگرتنی ئەوەی خۆشەویستە وە سوپاسانەکەی تا ئێستا بینەرمان بوون و ئینشاءاڵڵا لە ماوەیەکی کووردا ڤیدۆی تێزکردنی فڕۆکەکەشتان لە یوتیوب بەدادەنین هیوادارین بە دڵتان بێت.